سڵاوتان لێبێ بەڕێزان. سکرتارێتی جەلال تاڵەبانی دانەی کوشتنی کاوە گەرمیانی دەکات و کۆسەر ڕەسوڵیش دەڵێ چاوکراوەتر بن. بەرەم ساڵحیش ڕایگەیاند کوشتنی کاوە کارێکی مافیا ئاساییە. بەرەم ساڵح جێگری دووەمی سکرتێری گشتی یەکێتی لە ڕاگەیەندراوێکدا ئاشکرای کردووە کوشتنی کاوە گەرمیانی هەڕەشەیە لە ئازادی ڕادەربڕین و کارێکی مافیا ئاسایە. ڕێکخراوی پەیامنێرانی بێ سنوور نیگەرانی خۆی دەردەبڕێ لە دۆخی ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان و ڕایدەگەنێت دەسەڵاتداران ژیانی کاوە گەرمیانیان نەپاراستووە. ڕێکخراوی پەیامنێرانی بێ سنوور ڕێکخراوێکی جیهانیە بۆ داکۆکیکردن لە مافی ڕۆژنامەنووسان لە ڕاگەیەنراوێکیشدا کە لە سایتی تایبەتی ڕێکخراوەکە بڵاوکراوەتەوە کوشتنی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی ئیدانە کرد و سەرەخۆشی لە بنەماڵە و هاوکارانی ئەو ڕۆژنامەنووسە کوژراوەش کرد. دژی تێکدانی گۆڕستانی گەریلاکانی هێزەکانی پاراستنی گەل، هەپەکە، لە قەزای گەفەری سەر بە پارێزگای جولەمێرگ خۆپیشاندانێک ئەنجامدرا و پۆلیسی تورکیاش هێرشیان کردە سەر خۆپیشاندەران و دوو لە خۆپیشاندەرانیان کوشت. ئاژانسی فرات نیوز نزیک لە پارتی کرێکارانی کوردستان پەکەکە بڵاویکردەوە لە کاتی بەڕێوەچوونی خۆپیشاندانەکەدا هێزەکانی پۆلیسی تورکیا هێرشیان کردە سەر خۆپیشاندەران و بەهۆی دوو خۆپیشاندەر کوژراون. دوای گواستنەوەی تەرمەکانیشیان بۆ نەخۆشخانە لەلایەن هێزێکی ئەمنیەوە تەرمی دوو کوژراوەکە فڕێندرا. دوای کشانەوەی عەزیز شابەندەر لە ئیتلافی دەوڵەت یاسا کە نوری مالکی سەرۆکایەتی دەکات سەرکردەیەکی ئیتلافەکە تەئکیدی کردەوە کە وتەکانی شابەندەر لەگەڵ سیاسەت و بۆچوونەکانی ئیتلافی دەوڵەت یاسا یەکیان نەدەگرتەوە و هەندێک لایەنی ئیتلافەکەش ئۆقرەیان لێ بڕابوو لەو پەیوەندیانەی لەگەڵ ژمارێک بەرپرسی عێراقی ئەنجامیان داون. بەبێ ئەوەی هیچ پلان و زانیاریەک بە عێراق بدا تا دوو جاری قەیرانی کەمی ئاو تا دووچاری قەیرانی کەمی ئاو نەبێتەوە ئامادەکاری خۆی بکە بڕیارە لە ناوەڕاستی ساڵی 2014 دا تورکیا دەستکا بە پڕکردنەوەی بەنداوی ئەلیسۆ بە ئاو کە لەسەر ڕووباری دیجلە لە باکووری کوردستان بنیاتی ناوە. سەرچاوەیەک لە پۆلیسی پارێزگای ئەنبار ئاشکرای کرد هێزە ئەمنیەکانی فەلوجە بە شێوەیەکی سەرتاسەری بڕیاری قەدەخەکردنی چەسپاندنی هاتوچۆیان لە شاری فەلوجە تا کاتێکی نادیار ڕاگەیاندووە. سەرچاوەکە بە سۆمەرە نیوزی ڕاگەیاندووە دەزگا ئەمنیەکانی شارەکە لە سەرلەبەیانی ئەمڕۆ هاتوچۆی هاوڵاتیان و ماتۆڕسکیل و ئۆتۆمبێل بە هەموو جۆرەکانیەوە لە سەرتاسەری فەلوجە تا کاتێکی نادیار قەدەخە کردووە. شاد و بەختەوەر بن.